السلام عليكم ورحمة الله وبركاته. سلام خوي قولتان لي بيو دوبارة قرام ولا تان لا فيديو ايكي ام زار النوين يلا بري دوبارية باشي دوم ده اني لا ياري ماين كرافت طبعا زوربت هم بدل تامبو زار راستي باشي يكم من هيتم لي نازاني مانغا ام كردو ببراز براز ام كردو بمانغا كوتو بناوي كا كنية دواي زانيم كام براز و كام مانغا كا غاقا والله ليم مغرل لجيان ومانغا من ديو بمربعي ولا حاصل يدرز روش بشي دوم ده يعني لا ياري ماينكرافت اتر نازانم زينم زارت شو انا بم زاره هني معلومات بمر قردوه معلومات كان ايش داس خوشي لي واكم هر خوتان معلومات كان تام بيو تانه بدار بشكي يعني توز سر لموضوع اك خريك دركم چك بيشترينم قردو ياري ارك سرفايفل ام قردو اتر توز سر لموضوع اك دركم بدار كوكينه وو چون الله هر شتي خوي بونمنا خانوی درست که ایدی پیست به دیواروشت ابی پیست به زورشت ابی جایان سیره که سیسم درست که پیست بشت ابی طلب دلیکا خوی دوایشت دلیکا دوای اوشتانه دلیکا که پیست دی خوی اتر ایمش چون الله اوشتانه کو اکینه اوی تو بزانم ایم رو بزانه چه ویلایک تام با درست کم ایو بس بچاو سی کن و دل رحم کن بزان چی تام واقعا زبی دنم یاری جاء امروش اموي هين چون لو كوتون دو معنا مو جاوت معنا حديثي كي پیغمبر صلى الله عليه وسلم جاري امروش حديثي كي جارينا من بكورتي جيرمو اتر تيجيشتن جي ديلم بو خوتا اتر خوتا بيري ليف كانو پیغمبر صلى الله عليه وسلم علي تنها تو كاتك كا قريتو لاي رب العالمين قريتو لاي خواي قورا بس تنها شرك انجام مدى شرك لكارا كانت نبي حقي لا اله الا الله كبقينا او اگر باقی زیو آسمان اگر گناه حتی به خواهی گورد کاته ناو باش بس تو با پاکی بگره لای رب العالم نو تا شرک انجام مده باشه اتر تیو گوتم با کورتی باسی کم تیگیشن جا دلم بخوتا انجا باب زنین ماینی کراف چی لیه بسر دیه جا من یک مشکل هم هی با پلی کم اما جا کندگی خو یک مشکلی می نازم وای خوم که اما بو ما بو یعنی اما وابزا بزم می نگی خوم بو ها جاری پیشو یاری من کرد یک بشی یکم تقید جمعه بم وایر لابم ببزنین تو بله ل مapa کی خون بیه تو لو مapa کلی بوم لارک سرفایل و کشیم ما بوش من اوم مapa کو دوایی نمازه اوم مapa من آدوز دیو خواب کم لیرانه و کشیم آن به زور باشه او کشیم آن حل بو به اتر چون الله دردی که ولادی داره شه یا که کار اصلا ول خوام آن بخواب باشه و کشیم آن حل او جوگا مهمه که ایوا درست مان کرد زمان سی تانه لباس یکی میش باش رو باش یعنی متا جوگا متان درست کردو او پیار و نازم چی طبعا يكم شد كبي كم لما يعني كرافت استاكا وش تاني كفير وما ابي تاوكو روجا خانو يكي زور في خانو نعفو فيلا يكي زور قولو درس كيف وخما انجا بيس ما بتي بيس ما بوي شوين يكي زور باش البجيرين من وكو خود دي خوم حزم لبرزاي حزكم لراسي شاقة خانو ما بي حزكم لبرزاي بي بوي تي اكين ارين بدوي برزاي اقرين تي قد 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 اما ريش كي اما تي اه کره هم هم کر بیاشک کره کر بیاشک ورا را را من اطوانم حسری کم بخیری کم یک دقیقه آب زمین سطح او ورا ورا داره ورا داره آه بابا زور سریعه چون بیگرم یک دقیقه یک دقیقه من زور حزم بکر بیاشکه از راه نکیله دست مام کریوشک زمین سنا تو هم بیکم و نام جوره او یک دقیقه با جوره بچوک درس کن زو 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 یک دقیقه یک دقیقه زور حزکم کریوش که بگرم بخیه بیکم احوار باو دارش دانم بایش یکو کمو ای ور باو بشکنم
كوا وارد هم که جزام تام تیم موجوده. وارد برولا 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 برولا. راسن جماعت راسن سه وقتی کارش کرا کردنه. زم طعم بی که من آجوره. آه ولی وام کار بیا شک بر رو. کروالی گلیه. راس. او. نه اما بد به ما آجوره خوام. مام کاری شک رحم پیاب که گناهم. تازه دستم کرد و بعدی برو نام آجوره با سیدنت کم. دی قبایی بیم دی جوکی جان دی تا و کم دی برو دی برو دی. برو برو دی برو دی برو دی برو آجوره برو آجوره. برو آجوره دی. نه کی مام کار بیا شک. هم کار بیا شکل نکای دو بیا ولا دبیا یا دبیا نه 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 ایا وابون توی تجربه مام کار بیا شکل دوباره من رو بله آخه دوایت کشم برا برا مردی باشه آورد بدل بو او جورشم بازار روی برا به من کوکم اسه تیگه شوم اسه تاور درست تاکن کورا قازما درست تاکن یعنی شت فیر بوم باستان کرد تا اون تبه تاور درست که تو نازم قازما امشتانه زاریا دی بشکه دی بشکه دی کسی پیه تانالیم کورا من زور شت فیر بوم ایم برو با گودم ویلا تان با درست تاکن والای حزم کنم هم کروی اشک راو کم بس عیبه بوی حیا امانی برد من هم ایش من پیبه با بروین و آخری که بیتا شو شوینه برزایی کی زور خوش شوینه اکدم بحر برزایی زوی ریاسی ببزنم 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 دی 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 سرکو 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 ایره باشه ملای نازم باب گریب زنی شوینه باشتر ندازینه دم او آو تام پیچوه نه بس نزم نه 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 دم او آو زور باشه ولی او سپیاتیه بس نزم نزم لاین از هم بروین با خوان کن نه نه ولی انتی لیره جوری درست کن جمع عدل دم ام آو لیره هنر جوری درست کن نه آه بابا نرو کلا من از زومبی جمع عدل ما هتن ولی انتی لیره درست کنی علی سر و نه از آنها بابرین و فلا شوان خطر از زومبی من بودی بابزم شونه پرفیکت بدازین و یعنی با جدی من همون طاقت بیم و روژه خالم درست کم و یک زشونه که زور چک دازین و لا ایره باشه بس تا سر که ایتو سر و پشتش که باشه ایره تنفیه چونه لا ایره پیم باشه ایره نه برزه زور نه زوریش نزمه و اسانیش سرکه و نیه یه لبه لیره درستی که اینجاره و گوته من بیلا تامو درست کم آره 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 او نه اوه غلط رو جدسم طبعا ما با LT LT ده یعنی او خود هم پیرم تان کرد مال تان آقا بیا بس والا هم بینه زوری پیرچه جماعت همین من به تمام درستی کم زوری پیچه وای برا رو زومبی هد زومبی ماینکرافتی هد برا دلات شو زومبی نشدی نو از منه بینا
دواز نه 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 یه دلا یه دلا یه دلا یه دلا یه واز نه نه ولای جمع دمت چی واز نه نه برم بلای فیل لکم طبعا خواهم طبعا جوری بچوب درست کم جاری حالیا حالی حاضر بلام امش تک درست تک این درست تک این باید جا بیلا یکی زخم بیاد چون اما دل تانا و جوری حود من بسیه یا طاقا حود بسین یا خوی بجوی چوار درسی باش از این باید جاری چی بکن یک دخم بنی یک دخم بنی با عملی را دانم عملی را دانم عملی را آها دانم اه یک دو یک دو او ایسا تقریبا بو نیم چجوری نیم چجوری جا دین لیره پیس من با ام سنوقا او سنوقا سنوقا لیره بو سنوقا گلم بشه بو نه لبشی سی سمکه یا سنوق معنی بید ام سنوقا بی با کاری بینی او لبا یه بید اما معنی بید کویک بید یک دقا بی برای این دار بشکنی فیس من بداره او زومبی معنی کرافتی دیسن یا تلا ما هم زومبی سی چند جوانه سی کوبانی ها تا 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 اها کل اوزلا وش یعنی عیب ناگاله خوی نه عفو دار لولای با برونی بو دارانا سی و دارم ربع جوانانا ازنی هم دارانا بکو کنی و بوی بطانی نیم کن بران روحات ام داره باشه گوری در به در بشکنی دلات و دارکان مالا کرم سی چند ناشرینه و برین آزانم وسش اشخل خوی آزانم سی قلیوی هم چار قلیوی او ویلا که معنی سی چند ها چند خوشه خانو ده برزایی بی ها چند خوشه او نه اطوانی سر که بینیم نه برز مانگی نه اطوانی سر دوائی رگای بو کمون بلا جاری حالی حاضر سلیکت تو جاردن یک دقیقه مزنم اها وای او چی بوده دو یا دلا و ازم لیا بیادا اری روش نایاد که روش بیدو یا بار ای وازم لیا نایانی جماعت بعدور که اینه رو زنم اه ابی ام سنوقا ام داری پی درست کنیز او داره چون درست مکرد ام داره چون بکن با او اشو یاری ادی کشم دوازی بای کنید موف یک دقم بنی او دارا او دارا او دارا دارا دو داری دیو اوت اوت ایسا طواوا او یونیا وود پلانک طبعا برین لای خانو کمان
ئیسا بێ وسن نقددانین چکە ئیشمان پێ بێت ئەزانم هۆنە بەرزم کردووە سێ بە ئەلەم نەداینین ئەوەتە تۆ چیمان کرد بۆ لێمان تۆزێن و بم لێم مەگرن بەسە تاو یەقلمان بەسە بادانێ دیکە زانانی ئەلێ نانار چەنە هیچمان پێ نییە بەڵام ئەو ڕۆژ بووە شکر بۆخوا تا ئیساتوانین بەزان تام تەەوە دروستکەم تەور چی ئەوێت دووقل لەوە و سێقل لەوە باش مادەم بابێ ئەمە دروستکەم ئەجا دینە سەر ئەمە دێ ئەوە تەورەکە ئابەزێک دەقڕاوستن ئەبێن هەنی ئەشیا بکەینە ناو ئەم باکسە داینین لێرانە ئەمەشیانە با لێردێنێ ئەک بتخۆم مبارانە بارێ لە ماینکرافت سێبارانەکەشی بڕۆبە وڵای جوانە هەڵای کۆڤیدە جێبا چیە سێ هەڵای کۆڤیدی یەکەم زارمە لە ژیانە بدینم لە ماینکرافت باران بارێ بم ڕۆبایی وڵای جوانە هەرێم بیرم چوە خەریک چی بووم ئێ جەوا بینی نەکە دروستکەین تەورەکە کوە چی لێات ئەمە بوو تا تەورمانیش دروست کرد یەک دەقەزان توان بێڵ دروستکەم فیسم بە بێڵە بۆی عەرزە زۆر چۆن لە عزەکە بشکێنین زانم چی ئەوێت دووقل لەوەی ئەوێت لەگەڵ یەقلەوە ئەوم نییە بزان بەرەوەڵە تا جەمادا بین ئەم لایەت هەم بۆ تەختکەم ئەمە پێلاکەم بۆی دروستیکەم پێویستم پێبێت ئیسە بێڵەکە دیتانە چەند زووترە شکێنێت ئاگاتان لێیە ئەو بۆ ئەوە بێڵمان دروست کردی سە دارەکانیش ئاسانە شکێت چونکە تەورمان دروست کردووە دواتر لە داهاتووە تاین بێڵەکە شکین باسن تەمەە شتانە هەمووی نەبێ لە خۆم و فێر بوومە هەمووی خۆتان فێرمتان کرد تەوامە گوتم من کۆمنتەکانە خوێن وتر ماشاءالله دەسەکانتان خۆش هەمووییتان بە جوانی باس کرد و منیش بە جوانی تێگەشتم منش کەسێکی جوڕایڵم ها چجەیەکە بارانە بارێ سی چەند جوانە جەماعەت و ڕەبام ڕۆباگە باڕی و بە لە ئاه براخێنم تیانەمە نبینەبان ئەم دیوارە ئەجا لێرانەوە دروستی بن وابزانم لە منە زیاتر کەس ناتوانێت بێتە سەرەوە نیە قاتی کەش بەرزیکەین یان بەسێتی وڵای نازانم قاتی کەش بەرزیکەم یەک قاتیکە بەرزیەکەین ئیشمان چییە با خانۆکەمە فێر بێت پێرفێکت بێ پێرفێکت ئەوەرە بڕۆ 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 ئێ فێرە دیوار دروستکردنیش بووم سەیە و ڤێلایە بازانین سیسەم دروستکردن چی ئەوێت وایت بیت
بۆچی والێ ئەفۆ ئەوە تانێ ئەبێ سێ دانە لەم دارەمانە بێت سێقل لەمە وەزە هەمانە ئەو تامەیە و پلانک ئەمەش وود پلانگە کویک و پلانگە وزە ئاشەمە کام دارەمە نازەم کۆنێ سەهلەکە سەهلەکە ئەمە تا یەکەم سیسەم وایت ئەبێ بڕین خوری مەڕ دروستکەین خوری مەڕ این بەدەست بێنین مەڕ بگەڕین بە دوای مەڕ ئێبەس بەم بارانە مەڕ هەیە لە دەرەوە مەڕ هەیە لە دەرەوە زێک دەقبا من یەکی دروست کەم شتێکی دروست کەم بۆ چوونە ژوورەوە نابێت ئیسا هاانێمە لەۆ دوای تەرتیبیەکەین لە مستەقبل وەرە بار خاکەم و بارخ ژیان کاوا بڕین و دای بەرخ بگەڕی ئەزان میوەی چی لێرە مەڕ لە شو دۆزمەوە باشە چۆن خواردنە قاڵای خواردن نازانم هێڵتی ئەوە تا ئەو خۆشی پێتە لێ هێڵتی غەز نەگەی خوا گۆشتەکە ئەی بۆ میۆنا خواردی تا بابی خەبا میۆش بخۆ عافێتت دێ نوشی جەت نوشی جەت نوشی جەت بەسە دەی بەسە لی مانگای فرێزی دەرە خۆی بەزانم دڵی پڕە بێتە بچینە ناو ئاو دڵی پڕۆ بۆ دڵ نیوە دڵی پڕۆ بوو تا لە ناو ئاوەکەش دڵەکەی پڕە بێتەوە جەماعەت وارە با ماسی ڕاوکەین جەماعەت ئەوە ماسیەکمان ڕاو کرد باخێمان پرۆ بێدر ئەر وڵا بەڕخم دۆزیە وەرە وەرە کورە وەرە بەرخە جار وەرە وەرە بول لە کوێ بە دوای توە گەڕا تو لە کوێ بە دیار کەوتی مێ کورە جیانی مە جیانی مە وەرە تو لە کوێی وەرە بەتی قەت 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 قەدە مێ ریشکی ئەو قەت قەدە مێ ریشکی بەخەم ڕەحمەم نیە هەمووتانە کوژم دوای بەخێوتانەکەم ئەمە چی ئەم ژێر زەمینە جەماعەت بچمە ژوورە و خەوزان مە چییە جەماعەت سەی ئەها ئەها ئەمە چییە وەی برا ڕۆژی دەنگ ترسناک بێ مایکرافتە ئەو چییە یەکێک کۆمین تو نووسی بوو نووسی بێ بێ ئاسن کۆکەی تۆ لە ژێر زەوی و نازانم چی تو بلێ ماوە بێت ئەمە چی باشە زۆر زەحمە دەشکێمە بۆ یەک دانە لەوم بیا کرد وایت بوو ئەمە چی ئەمە سەبا وەڵا نازانم کورە شکێنی نیشمان چییە با بزانین بەستەورەکەم و خەریکە نامینێ خاتەرخوا با بڕێن دەرەوە بڕین خانەکەمان تەرتیب بکەین جارێ من بەشی دووەمە لە بەشی دووەم با خانەکە تەرتیب بکەین دوای کورە نییە قاز بەخیەوەکەین کورە مەڕ بەخیەوەکەین مانگا بەخیەوەکەین کورە نییە هەرچیتان هەز دەبێ بەخیەکەین بابزان چوو لە دەرەوە لێرە بوو ئەوە چییەوە نەشەمزانی چی بەستێنە قارچکە چەس هێشتا بارانە ئەکسڵاو لە ماینکراف گیرمان خواردوەرە باش تێ دروستکەین وەرە بامانە بشکێنم
هي دیو دار ابو خویان نامید کاری خانوگم لگام لابو خانوگ دام بیر ما داوریم زنی خانوگ لگام لابو افتقا مشتیک پرفیکت طالا وی سی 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 او بینه تن دیو جماعت او چست کلا تو چی خاله رگو دام چست بابرون یک سیسم دروس کن بوی نیه بس راحت بخویر اما لادم نیره یک سنوک من بس و نیه اما من با چیه با لیرین دا ایش تو ایشی تیه دایی برو بزنم برو بزنم او یقل میلوا ابوال جر زیو که آزام دو قل مشکنده وایت بود والا ابوال جر زیو که دو قل دیکه شو مشکنده و رابید بروم دو قل دیکه پیاکم با برویم با جر زمینه گیش من باشه منه نبید او نبید برو بانی اشیا تانیم نه او چی یکم آره با بی خواه خیانم کما آخر او چی بولیش که آره با او شنو چکم او او که چی دیاد شتکانم او تو شش قلمه لیره آره با هم بینو ایره نه اوه ها اه نه خواردن مشتکان بر دیره دینه اینو بلا نکم پیسم زور بخواردن مشد بیر که دیگش پیسم پی بود توانم این کم چون الله بکاریم بین بای خواردنم پی بید اما خوی نیه یک دقیقه ام پرش بکل کم دیه ولی هم جاری نه امش هیچ بکل کم نه جاری بله از اگه من با پیه من بی این اکسه درستی که اینو دوائش دیگه که اینو ولی با پیه من بی شون من زوره و بی تیره جوابین زین تور دیگه تا این درست که او بله من اما سیقل درست که اه برای زین عشان توره چی او یا او برده آسنه یو سیقل ایه ما سیسم او سیسم اکه یو یند برای داره با دوریسی که این وسه جا اوره شوینم کم ما اوره با امانش فردم جاره امانش ایشم پینیه امش ایشم پینیه جاره اوش بادانم او میویم با پی بقینه یالا لیا تزگا با جر زمینه که اه برای نروزون بی بوله پشته میت خودتان تک مده نابزن نتن دیو ها خودتان بدن لجیلی علی اساس نمان بینیو اها او زومبیه هر جر زمینه که که لم ناو نبو برای رسی او زومبیه که بشوان با منده طبعا نبی اوانی بپی معلومات کن که زانی ما بی شوان ایمه بخوین چون که لشوان ام زومبیانه درتن او سگ بود آزانم چکا وری عفو ببرین اره جو زمین اگه که ها والا نملای او بو نازم بس که تو چو زانم نملای او نازم چی دید او تا وی اما لیارا شاید قاد چولو قاد چولو نا کل اغجال جالو قالون چا آدم لیم گوشت اگه جهرهوی نبید توانه جر زمین مانه جر زمینم گرک مانش ایش من پیه بیه زانن
آه برانا رو چیم کرد کود ما خواهر خون فردا خواهر آها امانه جیش من پیوید بزن طاین و انا طانین تور اصلا نوشتی پیاد درست کنم رو بهم داره ایشم پینی بهم بهم بنی سعد نش که زمان اشکا شم شم چوره شیلی اوچه وای باشه او سپیل چو بو دوائی آن سپیکم دوزی و وای او سپیکا او گچه سپیکا گچه نازم چی او خانوی جال جالو که اشتغل نبو وای برانا رو لو دسا و چی بو دست دست نیه جماعت برانا رو و چی اها برانا رو هات اه بابا نرو نم کجن شکر اما شاید شکر دا که دمینه توی رای وار کرای وار رحم تانا بیم کجن ولی باش او کانه او گچه سپیه برو او زمین مرکه هم بو بخوالیم کرده دوائی شد دیو بد کجم ناشرین اه تا اوش من کش برای به همون خواهین او بو نای خواه اه عفیت اه براو چی بو زهرهی بو افزام خواردم بوی بابرم که گره یوار نتو هم دست مدره گره چیم بخوم کرد خاطر خواه بیا دره او باشه کاکا باشه کاکا امش حالی ماینکرافت آقا بایه ماینکرافت ناکم را هر وزیدی و چی و جیر من خوارد وزیدی نه را تره و اه برو همش کنم چیم گینه تاو سروایه وار اه بابرونی درو جماعت بخواب بزم لینیه ببروین مرکان بکوشین غلط نبم بس ام جرزویه باش بود وزی معنو چون کاما اهم پیس من بمشتانه بید واتر بده هاتو تو رقم خیلی که پیش که برگه ایمانه نگرید بابرین بابرین بدا ایمار بگرین برخ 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 وای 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 او زور ناشی زور رقم لو جور زومبیه او چیه الی عداوتی لگل منی الی باوکیم کشتو او رقیلی ما برانا رو پشتو پیشم گترا شرد یا بکشم ناشرین نی اولاد ناشرین ایا وار رگای در تونم گتر آوا کرا بزر بوم فریاب کوان بی کشم قان زاستر ما جماعت بی کشم قان زاستر ما نالم بلق او چی بیس قانم دست کوت اوپ تیل کوان بابرو موجر زمینه که که خانوگی خوم نچوه و خانوگی خوم دوست مو خاطر خواه که خانوکم ما عزبو خواه که خانوکم
کورەخانەکەم کوا؟ کورەکە کاشەکانم نایە بەس خانەکەم دەنەوە. خانەکەم کوا جەماعەت؟ والله خانەکەم بزر بێنیە شێتە بم. هەمام ڕێویە داچوو لە پێشم جارۆ ختونی خانەکەم دۆزیە. داچوو شیەکانم نایە ناڕۆمەوە ژێر زەمینە. کوشتمی ژێر زەمین. بتوان سیسەمەکە چی بچیەوێت؟ ئابرا مانە هێرش نەما جەماعە. سوحبەتم کرد ڕۆمەوە ژێر زەمینەکە. ڕۆمەوە ژێر دەبەر لەبەر سیسەمێ چیمان لە خۆمان. ئەوە چییە برانە؟ ڕوا گرەکاتەوە. ئەو برا بە بێڵ کەوتە دەدا. کوا ژێر زەمینەکە؟ زانم ئەمە وایتەکەمە داتێ هین سیسەم دروستکردنەکە. کای وی نادات. بۆ دەنگ مانگا دێ هیچ نادا. ئەو چییە؟ سەمادە شیەکانم لە چۆ بوو؟ ئەشیاتانم کوا لە چۆی بۆ شیەکانم زەمان ڕاوەڕین شیەکانمان بێنە بە قورانمان نابێ. لەم لایەوە نییە. من ژێر زەمینە ڕوا بزانمە گۆڕدرێ جارنەجار. لاسۆ دەلایە دەلایە دەلا ئەشدا بستێرم دەلا دەلا بەس وازم لێ بێنە. هیچم نایە بەس کاکە شیاشم نایە. لاس زەمان دوا دەرچینەوە. لاسۆ شیاشم نایە هیچم نایە بەس وازم لێ بێنە. بە قورآن ماینکراف زۆر گرانە جەمادەوە چییە؟ ناشرین ئەژداد ناشرین هەرکەوتە دەدا وازم لێ نایەنێ. ئەم شانەی زۆر ناخۆش. ئەمە چی وازمان لێ نایەنێ؟ دەواز بتێرن. لاچۆ مام ڕێوی لاچۆ خۆم جەوم نیە. خۆدایت کوژم. وەرە با تەوروشتەکان دروستکەێنێ. باشە ژوورەکەم وەک خۆی ماوە. گرنگ ژوورەکەی ژوورەکە وەک خۆی ماوە. ئیسا ڕووی نەمانە ئاسانە. تەوروشت دروستکردن زۆر سەهلە. تەوروشت دروستەکەی نەبزامی تر ئەنێ بەڕخە گوژین و تا دار زۆریش مامەدارە بێت. تا بڕین بەڕین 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 وەرە ئێ دەی یەک دقە یەک دقە یەک دقە چۆن دارەکەم دروستە کرد؟ مشکلاوێ نازانم چۆن دارەکەم دروستە کرد. زۆر چاکە. دێینەوە ئەم بەشە شمشێر دروستکەین. ئەو داری پێویستە بە ئەم دارە دروستکەین. وەرە یەک تەور دوو تەور بێڵ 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 بێڵم نایە. قازمە باش. قازم بۆ عرز باشە. ئەڵی کەنیۆنیە ئەمێ دارە دروستکەم لەمە. باشە تقریبان سەرمان لە یارەکە دەرکردووە. زۆر خۆشەکە. سەری دەرەکەی نەزانین چیەکەین و چی ناکەین چی دروستەکەین. زۆر خۆشاوێ. ئەو بۆ چیوێت چی کەرەک پێنج قڵمێتەوە لەوە. دانێ دیکەمەوێت لەوە. دانێ دیکەمەوێت لەو دارە. تا قاز بەشمان دروست کرد. وەرە بەبزانم بەرق نادۆزمەوە جەماعەت. پێویستم بە بەرخە.
بەڵات نەم سیستەمەکە بەرخیەوێت، خوری بەرخیەوێت. ئەزانم. ئەمە چییە؟ باوزە من بەراز حەقیقی ئەمە. باوزە ئەمەیان بەراز حەقیقیە. ئەمە خۆیەتی ئەمەیان بەراز بووتەوە. ئەویان بەراز بجەماز. ئاخری بەراز ناندۆزیە. ئەمەش سەگە بمرە دەی. زۆر چاکە کواچی دیکەمە مەڕ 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 مەڕ. جەمادا مەڕ بدۆزینەوە، لای ئیشمان بەمەڕە. شەکەمان بەمەڕە ڕاتەڕێە. ئاح برا، ئاح برا، ڕووباش بوونە مردم، مەڵایەتم مرد تا. سێوک نەکە لێنانە لەو شاخە دێ دەرەوە. ئەوە شتێ سپین بینی ڕۆشتا و لاوە بزانم. ئەرێ بەسە سەگم بۆ چییە من؟ مەڕ لەکوێیە؟ بزانی مەڕ لەکوێیە جەماعەت؟ دارانیشمان پێ بێت بەس با بزانی مەڕ بدۆزینەوە بە جدی پێستمان بمەڕە. پاشەوە بۆچی دەورە پشقانۆگی من مەڕی بێ نییە؟ نامەوێت بکەمەوە. هەرە بێ سیستەمێ جوانتان بۆ دروستکەم جەماعەت. بەس پەلەمە چەند نەخۆتانی سە یەک سیستەم دروست دەکەین ڕیاسی بە هەنی ئەشیا هەیە داینین، هەنی ئەشیا هەیە لێرانە داینین. ئەم دارە ئیشم پێ نیە با لێرانە بێت، ئەمەش ئیشم پێ نیە با لێرە بێت، ئەمەش ئیشم پێ نیە با لێرە بێت. ئەو گۆشتی ئیشم پێیەتی تەور و قازم و تەرتیبات ئەمەش ئیشم پێ نیەوە. جارەی چی ئیشم پێ نیە؟ با بڕین، با بڕین بە دوای مەڕ بگەڕین. زانی مەڕ لەکوێ دەسەکەی؟ مەڕ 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 بارخا گیان وای بارخا کەم زانی ئەرێ ئەم هەموو سەگە چییە؟ دەلا چۆک دەلا یە دەلا لێمەدات ناشەڕی. بزانین لێرە بکەمە خوارە تدمیرە بم ڕێک لە ناوەچم خێنی شم کەمە. باشە کوانێ بۆ مەڕێکی تیانێ بەرخی لێ نییە بۆ باشەوە بۆ وڵای زۆر سەیرە بە قورانی زەم بەرخمێ بەرخ. خۆی دای منە مش کوشتانەی لێ بێت بەڕخشیە بێ لێ بێت. بەبزانێ دەور پشتم ئاوانە بەشک و وەرە بامزای ماگایش بکوی ئیشمان پێ بێت. بەرخ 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 مێ بەرخی دێنی هەموو شتێکم دۆزیە. بەرازم دۆزیەوە، کورە سەگم دۆزیەوە، گورگم دۆزی، نازانم چین دۆزی، بەس بەرخم نەدۆزی. دە بەرخێک وێ دای بەرخیە ناسک. وەرە وەرە گۆشت مانگا خۆشە. باش وەڵای سەیرە بە جدی ئەزانن. باشە بەرخ کوا یەوار ماقولە مافە بەرخی دیانە بێ. بەرەمان بڕۆی وەرە لە بەشی یەکەم تۆم ڕاو کرد بام جارش ڕاو بکەمەوە دەست.
بەجدی خەریکە بێت تااقەتە ئەر وەڵام ڕم دۆسیەوە وە خەش وە خەش وەرە وەرە حياتم وەرە من بچووک شەڵایمە گوناهیشە بە قورامەزیشم پێتە چی بکەم تۆ کوایچی نەدا پێم کوانێ وەرە ئەمە تەواوە ئەوە تا ئەوە مەویست ئەوە یەقلی دا پێم بابزانم بەدوام گەڕم دیار ئەبێ لێرە من مادەم خۆی بەسکەکی لێرە بوونە ئەبێ ی دیکەشی لێبێت خلم بەرزایە چی یەکەن ماڵتانم بە قوڕ نەگرت باشەکانی بەرختی ئاها ئابرانە ڕخەی و بکەمە خوارە مۆشیەکانم لێ بڕە باشە وەڵی زۆر سەیرە بەرق زۆر برخی زۆر کەماوە چی هەیە وەرە بامە خۆین بخۆدەی بخۆدەی ئەوە بەرخە یان چیەوە تبری بەرق بێت چما پێویستمە بەرخە ئەوە تبری ئەوە بەرق بێەوە ئەمە چی ئەمە وەڵامە بەرخە بەزەم بەرخە قاوەهی بوو پێویستمان بەخوری هینە ئەوە خوریەکی قاوایە سویزان بەخوری ئەوی دیکە بوس پێگە بەسکە بەرازە بەراز مرە هەی بەراز دیسان شەو هاتە بۆ دەست لە دەستم زۆم بیانە بۆ چۆ بڕێنە لای ئەڵا تاوا جەماوی بۆ شەو چاڕێکی تا ڕۆژە بێت چ کەسی سم باشە ڕاوسە بزان بە بەشک و بەشکات دوو بەرخ سپیم کوش بزان بەشک و بەسکە خوریەکانیان ئەچێتە ناوینەکەەوە ناو سنوقەکەەوە کە غەڵەت دەم وی ئەوە ناشرینەکەیە ئەوە زع ناشرینە زۆر خەتەرە و تیلکەوانە نییە ماڵی بە قوڕە گیریە غەڵەت قبول ناکات هەرچۆنەبی وەشێنێ بەرت کەوتووە لەم سەرما بۆ سەر با بلێدا وێرانیەکە ئەوزانین یاڵ خانۆکەم بدۆزمەوە جاوەرە بزانم زۆر دوورکەوت مۆ لە خانۆکەمە ئاه براوەزان و ئەو سەر خانۆکەمە ئەو سەربین ئەو سەرازەمەوە خۆیەتی هەرڵاوە خانۆکەم بوا دوورکەوتمەتەوە خاتر خۆ لێرەوە بڕین قەت بڕ بالەتری زە زۆمبیانەوە لێرەوە بڕین زۆر بێت تا من خێرم کە ماترسم بم کوژن بەخوازەمان زۆر زۆر مشکیل لێ زۆر منە بووی واداوەزم بۆی وە بە ئاه برانە ڕۆ عزەی لە ئێریسان ئاه برا ئەوە چییە ئۆسپانە چییە ئۆسپانە برانە ڕۆر با بڕ منە خانەوەی خۆمەرە مەح با بنە ڕۆ ئەمریان نەمینار وەڵا باشە تو خواوەرە لە چۆ مردم ریسپان ئەوە چی بۆ ریسپان خانۆکەم لە کام لایە خانۆکەم لە کام لایە من نازانم لە چۆم ئەو خانوی من لە چۆیە باش بنا خانۆکی خۆم مردم ئەبێشیەکانمە لێ بێت
باشا جماعة فيرم كنت تون خانوقي خوم دوزمو او جوغا مهمك ابو كوا درس مانكت هاتينا املا لملا وبدوي خانو قراين لبرزيليك لبرزايا كان لمنا ابو خوم زام تيكا ايه ورا ورا اشياء كان سي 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 ويش كل ورا هل بيجري بقى كزني هات الجورو اسفاز وخطاني من اشياء كان ماكو كيني و كل زور زحمة ده ماينكراف جماعة جاري قبل من دلين ماينكراف ايه وار روح بدرسو يبلو ساخريك سي سميكم ايه طو الله الله يوزع يوزع ولا ما بيلي روسي سبق دارين اه ليف اوبن شات اوبن شات شي ليف كم شي اه بره الروش بويا واخ كره الحمد لله ولا ما درجع كي اللي روبي باشوني اه اخيش اخري تواني ما سي سمي درس كين لا تور لي گوش تبع الريكورد انا زامين كم دقيق واسان كاريب كم بخم جزاين تشيكين ورا زين تشيكم ام عزيز سنه نا دور بشخانوغي خومنا ظلمنا ايرانا جماعة دعا دور بشقانو قش من جوان كين اه براو او در شو خاطر خواه او چيو نا نا صبا صبا باقاتي قوانش بخوي اوش اوش اه سازان تشيكين وما اوكي اه اوش كاين يا جماعه تورا جماعه لا لا عفوا هو شي ما كان فأم قاتش جدين لا غلط انت لو دوق لم دانا دانين اه دين سروا دين سروا دين سروا دين يرا باشا ونيا اه باشا ونيا دانی کشته این دیره وی پکمان نکه و دوانه دیره آنه به وی پکمان نکه و بسر که اوتن براو چی گومیه شه گوزو میکرده نه ولوتم خاطر خواهد و زومبی اگان ماینکرافت ها خو ناوک میکرد ناوکم کود خو اه تا آبا شوانی جماعت
زۆر پێرفێکتە. ئەوش خاارۆکە بار باشە توانین بانی بگرین لێرە یەک دقا. توانین بانی بگرین یان ناتوانین جەمان پێویستەکە بانی بگرینیان پێویست ناکە. وەڵای من بە پێویستی نازانی تر نازانم دەرەج بازە دەرەجێن زین دەرگە چی ئەوێت ئەوە دەرگە باڕیم زانیم زین لای سنوقەکە بزانی دەرگە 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 ئەوە دەرگە چی ئەوێت نەزانم ئازانم سیستەمی ئەوێت دەرگا سیستەمی ئەوێت سەهیرە هاوجدی دەرگاکە سیستەمیەوێت یان چی تێ ناگەم ئارۆن ڕۆنە چییە؟ پاشەوە چییە جەمادەمە چییە مامە خۆی چییە من لە چوو دروست دەکرێت ئارۆن اینگات زۆر سەیرە نازانم چییەوە ئەوە تا ئەوە تە ئەمە چی ئەوێت نۆدانە لەمە ئەوێت بلۆک ئۆف ئارۆن بلۆک ئۆف ئارۆن لەکوێ بێنین وەڵابی بە دوای بگەڕێنە بێن ئەمە من پیاکەین جەماعەت یەقل لەمە پیاکەی ئەمان داتێ لەومانە داتێ وەزن بلۆکە لەکوێ نازانم ئەگەری وازان پێم بلێن من لێرە دێمە کۆتایی ڤیدیۆکە جاری داهاتوو دەسەکەین بە دەرگا دروستکردن دەرگا دروستکردنەکە ئینشاءاڵڵە ئاسانە بێت باجاری من دەرگا لە خۆم داخەم ئەوە دەرگامان لە خۆمان داخست من لێرە دێمە کۆتایی ئەگە بەدڵتان بوو لایکێن ڤیدیۆگان سبسکرایبی کەناڵی ڕێکۆرد گێمەر کردن ئەم ڤیدیۆ کۆکارێک بۆمان بڵاوکەن و لە شوێنێک کە خۆتان پێتان باشە بیرتان نەچێت بەردەوامی یا دووزیکەی خواب بکەین ئێمە لە نۆمینەی حاجیانین ئەم نۆ ڕۆژاوڵ دەم بە بەردەوامی زیکریادی خواب بکەن سوبحانە اللهی والحەمدلای و لای لای لەلا والله ئەکبەر و سێجاری لەگەم و قوڵ الله وحد بلێن دواتر ڤیدیۆکە داخن یاڵە دەست پێکەین بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اینجا السلام علیکم و رحمت الله و برکات جماعت با منش سرعت کوا پنجاو احبرا پنجاو هەشت دقیقه من یاری یەکەم بەڵام ئەم ڤیدیۆ تازە حەلی نەما ئیلا بێ مۆنتاژی کە بە بیانی شوێنێ بیبڕم چکە وەڵای ئەمویژە ڕۆیشتن نەگەڕاوم بردم کۆ کردووە تۆ چوومە ژێر زەمینەکە جیرم خوارد و هاتمەوە دەرەوەی تر زۆر ڕقە 58 دقیقە هەر بڵاو نابێتەوە لای من زۆرتون قورئان خۆشە السلام علیکم و ڕەحمەتوڵڵاهی و بەڕەکاتوو